کەم یەکەیەکە بە خێراتنی بنماڵەکان بە خێراتنی هەموو هاوڕێیان و مامۆستاندەکەم زۆر بە ئاواتەوە بم ڕۆژێ لە ڕۆژان لێرە کۆبینەوە بینە لای گۆڕەکی سگەلاوێش بەڕاستی ئەو توند و تیژەی سگەلاوێش ئێمەی کۆکردەتەوە لێرە ڕاستە پەروەردە لە ماڵەوە لە خێزانەوە دەست پێیەکە بەڵام تاوەکەرەکەی قوتابخانەیە ئێمە تاوەکەرەکەمان لە قوتابخانە بوو توانیمان ببینبن بەم مرۆڤەی کە ئێستا لێرە ئاوەستاوین و ڕێز لە مودیرێکی 40 ساڵ لەمەوە پێشمانە کرد زۆر لە ئێمە بۆ ماوەی 30 ساڵ 35 ساڵ 40 ساڵە یەکمان نەدیوە لێرە لێرە یەکەم ڕۆژەیە کە بینینەوە بەو بوونەوە چەنەها ڕەفیقمان کە کۆچی دواییان کردووە لەو گردەی ئەوبەرەوەی شەهیدانن لەو گردەن لێرە یەکی لەو خۆشەویستانەمان ناسکی بەکری بارامە کە شەهید بوو خۆی خوشکەکەی حەز دەکەم لە لای سگەلاوێش ئەم پارچە هۆنراوەی بۆ ناسک بخوێنمەوە ویستم لەگەڵ ئەندێشەیە بفڕم ئەندێشەش وتی بیرتە پێشتر تۆ فڕی بیت ئەندێشە ڕاستی فەرموو و ئاگای هێنام و ئاگای هێنام و هاتەوە یادم کە پێشتر نەک تەنها جارێک فڕی بم بەگرا چەندین جار لەسەر پشتی کۆلارەکەم گۆژەم لە کۆڵ ناوم بەرە و ئاسمان فڕی بووم بەڵێ بەڵێ ئەندێشە زۆر سپاس و یادت هێنامەوە ئەو دەمی کە منداڵ بووم من و هەموو مناڵانی ئەو گەڕەکەی کە یادگاری منداڵیمانی وا لە باوەشە لە وەرزی بەهارە دەستمان دەکرد بە هەڵدانی کۆلارە لەو گەڕەکەی کەوا ناوی توی مەلیکە کە ساڵانێ کوڕوکچی ئەو ناوچەیە تەمەن چەند بەهارێ بوون جارێک کەسمان ماڵ ئاوایی نەکردبوو بەرەو ڕێگای شەهید بوونی لە بیرم بێ لە ڕۆژەکانی پشووی هاوینە هەموو مناڵانی تومەلی سەرقاڵی کۆلارە دەبووین گورج و گۆڵ لە ناو هەر هەموومان ئەو کەسە بوو کۆلارەکەی گەورە وایە و چلکەی چیخی حەوشەکەمانی لێ بدایە چەند ڕەسمێک و پەتی ڕەنگاوڕەنگمان لێ بدایە ئای ئەندێشە ئا بەم شەوە چیت یاتێنام لە دواییدا هەر هەموومان لە یەک کاتدا هەڵمان ئەدا هاوار هاوار پەتی بەرێ لە بیرم بێ کۆلارەکەم لە بانگەکەی شاخی گۆیجە ئەگیرسایەوە بەو چاوانەی کە منداڵ بووم دەموت خۆزگەم بم توانیایە لەسەر پشتی کۆلارەکەم جێگەم بوایە هەموو جارێکیش پڕبەگەر و هاوارم دەکرد هەموو ئەموت مناڵان ئەوا گەشتنە شاخی گۆژە دەی ئازادن ئێوەش بفڕن یادت بەخێر ناسکی بەکری بارام خۆی و خوشکی و هەموو هاوڕێیانی تر سابات هەوار کە ئەم هاوڕێ خۆشەویستانەمان لە دەستداوە زۆر سپاسی هەمووتان دەکەم.